سڵاوتان لێبێ خۆشەویستان ئەم دەبەی کە بینین ئەم دەبەیە بوو کە خەری بوو من بکەوم لەسەر ئەرزەکە دانرابوو ویست خوا تا ئێستا فێریەوە نەبووین دەبەیەکی ئاوا هەڵگرین بخێنە ناو تەنەکەیکی خۆڵەوە فێر نەبووین. وەڵا فڕێم یاوە ئەوەش بوویتە عادەت لە ناو کورد کە قەدری ژینگە نازانن. یەک دەبە دوو دەبە ئەمە سێ ئەوە بێجگە لەو عەلا گەوسانە ئەمە ئەمە سێ ئەمە چوار ئەمە پێنج ئەمە شەش ئەمە حەوت ئەمە هەشت ئەمە نۆ ئەمە دە ئەکی فێرە بین هەنێک هەڵێن خەتای دەسەڵاتەکەی وای لێکردین بێباشی کردین بەرامبەر بە نیشتمان. لە سەری سەرەوە تا خوارە دڵسۆزی نییە. مەنێ کە ئێمە دڵمان سووتا بۆ وڵاتەکەمان بۆ شارەکەمان ئەوە ڕێگەیەکە منێ بۆ گەیشتن بە هەموو شتێ بە بە ئازادی. هەندێکی تریشان ئەڵێن نا ئەوە عورف و عادەتی ئێمەیە و ناتوانین ژینگەی وڵاتەکەی خۆمان پارێزین. ناڵێم خەتای کێیە و خەتای خەڵکە خۆیەتی ناخرێ دەسەڵات لاقە چییە من بۆ خۆم ئەژی تۆ بۆ خۆت ئەژی هەر کەسێک دەتوانێ فڕێی باتەوە نەفڕێی نەیە. نیشتمان بۆنی کردبوو. نیشتیمان شووشەی شکاوی بیرەکان و فڕێمان نا لە سلۆپی. ئایا دەسەڵاتە وامان لێکا کە بێ باک بین بەرامبەر بە نیشتمان و بە خاک، یان ئەوەتا ئێمە خۆمانین تاوانەکە لە خۆمانەوەیە کە ئەگەر دەبەیەک، کاغەزێک، هەر شتێکمان فڕێبات بەلامانەوە ئاسایی بێت. جگەی وڵاتەکەش ئاوا بەو شێوەیە کە ئەیبینین خەتەرەکە بۆ مناڵەکانە، بۆ داهاتوو. کەواتە. 100% لەگەڵ ئەوان بەس یاسا چاری خەڵکەکە هیچ شتێک نییە من بە گاڵتەم لەوەیە. ئەلو نیشتیمان ئەوە تۆیت ئەرێ ماویت؟ من شتێکی جوانم بینی لە ئێوەیە ئەمرکە یەکەم جاوامان زانی توێکڵی پاقلەکە فڕێنە سەر ئەرزەکە هەرچەند ئەمە زۆر زەرری نییە بۆ ئەرزوانە بەڵام وەکو مەنزەرە ناشرینە تا چەنە خەڵکی ئێمە فێری ئەوە بووە کە ژینگەی وڵاتەکەی کە مەنزەری وڵاتەکەی دیمەنی وڵاتەکەی پارێزێت وەڵی کەمە زۆر کەمە بۆچی فێر نابین تخوا وەڵی نازانم هەروە تەبیعەتە شتی فڕیاوە زۆر بەخوا بەدەگمەن زۆر تۆش؟ ئەری وەڵا. ئەمە یەکەم شتە کە پەنجا خاتە سەر برینەکە و یەکەم کەسە پەنجا خاتە سەر برینەکە و ئەڵێ ئەمە برینەکەمانە بۆی ساڕێژی کا زۆر فڕیاوانێ بەڵێ فێر نەبووین فێر نەبووین نەوەڵا ئەی کێ کێ فێرمان بکات وەڵا پەروەردە ئەوەی کە ئەو ئاوا خۆتەوە بۆ نمونە دەبەکەی فڕایەتە سەرەو شۆسایان فڕیا سەرەو جادەوە تەعریفی خۆیەکا لە ماڵەوە ئەگەر تۆ لەسەر ئەو جادەیە کە موڵکی هەمووانە تۆ ئاوا تەسەروف کەی لە ماڵەکەی خۆش ئاوا تەسەروف ئەکرێت بالفعل ئەوە تەعریفی خۆیەکا لە ماڵەوە ئەی ئێستا من کە هاتوومەتە بازاڕ بۆ نمونە ئاوێکە خۆم و ئەیکەمە شوێنی خۆی پاک و خاوێنی ژینگەکە ئەپارێزم بۆ هەموو لایە بەس بۆ خۆم نییە بەڵام لە ماڵیشەوە فڕێم هەر هەمان شت تەعریفی خۆم ئەکەم کە لەسەر جادە و لە ماڵیشەوە. ئیدی بۆ خۆشمان دەبێ ئەوەی بکەین حەول دەین محاوەلە بکەین. محاولەمان کردووە. بەخوای زۆر و کەمی. مەسەلەن بۆ نمونە خەڵک دەبە فشتی وا فڕێ هەست ناکا مەسەلەن ژیگەم وڵاتە حەتا بیر لە مناڵەکەی خۆی بکاتەوە بڵێ ئەمە ئەبێ بە نەخۆشی بۆ مناڵەکەی خۆم. بەرێ وەڵا بە زۆری ئێستا بڕۆ ئەو کێڵگانەیە کە دەیکەینە فەلاعەتی بە زۆری لەبەر دەبەی ئاو و شوشەی مەشروب و ئەوانە هەمووی ژینگەی پیس کردووە هەموو کێڵگەکانیشمان خراپ بوون لە مەنتیقەی مە پشدەر لە پشدەر بەڵێ بەبۆنەی ئەو شوشەشتانەوە ئەرێ وەڵا کێڵان بۆت ناکرێت جاری وایە تایەت پەنچەر دەبی. باشە خەڵکێک ئەڵێ دەسەڵات وای لێکردین بێباکین بەرامبەر بە نیشتمان هەنێکی تریش ئەڵێ نەوەڵا خۆمانین. بۆ خۆشمانین و حکومەتیش دەور دەبینی بێ لە خوێندنگاکان فێری تەلەبەکانمان کا فێری ڕۆڵەکانمان کا گەر وەڵای من مناڵیم وەکەرمیش لە سەرەتاییا بووم ئەوە نووسراوە نظافة من الایمان خەڵک ئیمانەکەی و نەزافەتەکەی نییە کەچی. وەڵای کەم بۆتەوە. ئەو موسایەرەش بە سەریا ئەڕوا و ئەو خەڵکەش کە ئەیبینێت بێگومان ئەمە زەرفی ئەو شتومەکانەیە کە ئەفرۆشرێت لەناو بازاڕە و ئەوی کە فڕێشی یاوە ئەگەر ئێستا بڕۆم بۆ لێ بڵێم ئەمە تۆ فڕێ داوە ئەڵێ نەوەڵا من فڕێم ناوە شتێکی زۆر زۆر خراپە فێری ئەوە بووین ئێمە هیچ شتێک کە ئەیکەین ئەو شتانە غەڵتانەی کە ئەیکەین خۆمان لێ دەرەکەین هەروەکو چۆن دەسەڵات خۆی بێبەشەکا لەوەی کە تاوانێکی کردووە یاخود خۆی بێبەشەکا لەوەی کە گەندەڵی هەیە خەڵکیش فێری ئەوە بووە کە خۆی بێبەشەکە یاخود خۆی لایە لەوەی کە بڵێ من گەندەڵیەکەم یاخود من شتێکی خراپەکەم هەروا ڕاهاتوین و هەرواش دەڕوات ئی تۆیە نەوەڵا ئەی کێیە؟ قورعانە نازانم سەر لە مەکتەب هاتوومەتەوە ئەرەوەڵا ئەو لە مەکتەب فێری ئەوەتان نەکەن کە شت فڕێنێن؟ بەڵێ بەڵێ ئەی شت فڕێی تۆ؟ وەڵای تەونەی بتوانین. ئەوەی بتوانین ئەوەی بتوانین ئەگەر نەتوانی مەسەن تا فڕێی ڕاست پێم بڵێ بە سەراحەتەوە قسە لەلایەن ئەخلاقیەوە تۆ بێ هەوڵ بیت لە ڕووی ئەخلاقی خۆتۆ لە ڕووی نەکە خۆ کە مەکتەبیش نەبێ خۆ بێ خۆ هەست بە بەرپرسیاری کەیت و دەور پشتەکەی خۆ لانی کەم ئێمە لێرەمە مەزدەری ڕسخمانە زۆر چاکە خەڵک فێری ئەوە بووە کە وەکو ئەوەی کە تۆ باست کرد وتی کەوتۆتە سەر ئەخلاقی خۆی ئینسانە کە شت فڕێنێت وڵی ساڵ بە ساڵ باشتر ئەبێ وا هەسەکەم ساڵ بە ساڵ باشتر بێت باشتر ئەبێ ئینشەڵا باشتریش ئەبێت ئەوە نییە زۆر باش بووە سی من نییە. ئەمانە نمونەی ئەوەی کە سەیرکە بۆ نمونە ئەو کاغەزەی ئەویاش ها چەند باش بووین ها پاقلی ئەویاش کە یەکێ خواردێتی پاقلەکە فڕێ. ڕاستەکەی ئەوەش باشە؟ هەیە ئەوەش هەیە ئەوە باشە ترە بێ هەوڵ بین باشتری کەین خۆی تر ئەمە باشە ماوەشت فڕین نەوەڵا باش نییە باش هیچ ئەوە نییە فڕین و کاتە باشە ئی کورە ڕاناتون کاکە خەڵکێ ڕاناتون ڕێزم بێ ئێ ئەمە چییە تۆ فڕیتە سەرەوە جادە لول یەکەم وی خم سەتڵە خۆڵەکەوە وەڵای دوایی لە دەست گەڵ دەست خۆتا بیبن وەڵا بە ئامانەتی ئەگەر ئێمە چاومان پێوە نەبوو چاو لێوە نەبێ وەعد بێکەمە سەتڵە خۆڵە زۆر چاکە ئەی تۆ قەت خۆشت فڕیاوە فڕە ماوە وەڵا وڵای ئەمە شتێکی باشە وت کۆتە فڕە ماوە کەی تەرکیەکەین وڵی خۆی ئەبێ خۆی هەر کەس و لە خۆی دەست پێ بکە وەنیە تەرکیبە بەزی تر وڵای شتێکی باش نییە ئێستا من چاوپێکەوتنم لەگەڵ کەسێکا کرد عینە قسەی تۆی کردووە بە ڕاستگۆی قسەی لەگەڵا کردم من تەوان زۆرم پێ خۆشە و کەسانی کە ئەڵێ ئەڵێ من ئەوەم کردووە وەکو حکوومەتەکەی خۆمان نەبێ کە مەسەڵی گەندەڵی کەڵێ ناڵا گەندەڵیم نەکردووە با ئێمە وا ڕانەین ئێمە وڵاتەکەی خۆمانمان خۆش بێت مەبەستم ئەوەیە وای وتی من کردوومە ئەو شتە تێگەی وتی وتمەی کەی تەرکیە وتی لەم لەحزەیەوە من تەرکیەکەم تۆ کەی تەرکیەکەی زۆر جوانە قسەیەکی زۆر ڕاستی کردووە منیش هیوادارم تەرکی بم لەم لەحزەی وەعد بێ منیش هەموو شتێکی ئاوا تەرک بم مناڵت هەیە دوانیشم هەیە دوو مناڵت هەیە یەک شت با پێ بڵێم خوا لێو نەسێنێت لەگەڵ دایک و باوکیا گەورە بن یەک شت پێ بڵێم ئەم شتی کە فڕی ئین من تۆ ئەو هاوڕێمان کەسێکی تر تێگەی کە فڕی ئین بۆ مناڵەکان خراپە بیرمان لەوە نەکردوێتەوە بە هەر زۆر خراپە بەروەڵا بەروەڵا زۆر خراپە وەڵا بیریشمان لێکردوێتەوە بەس خۆمان خۆمان کەڕەکەیت لە ئاستی دەسەڵات فێریم بێ باکی کردنیان خۆمانین وەڵی خۆمانی خەڵک هێر بە زۆری هۆی هۆکارەکەشی حکومەتە بڵێن خەڵک بێباکە و حکومەت بێباکە هیچ پردوانێکی چی نییە بڵێن بە خەڵک بڵێ ئەوە وا نابێ وا نابێ ئازادی کردو خەڵکە بڕۆ لەو سەیرانگانەوەی هەمووی شتی فڕێ دەدا خەڵک زۆر شتی فڕێواڵی خۆشم کردوومە وەڵا کردوومە ئەی کی ترچیەکەی مەسەن تۆ دەبێ لێرە بەولاوە لەم لەحزەیەوە بەڵێ لەم لەحزەیەوە ترچیەکات ئەی تۆ قەشتە فڕێیاوە؟ بەخوای کەم زۆر بە کەمی ئەنی سارەکەتەوە دەبێ ئاو فڕێ بێت نا وەڵا شتی وام نەکردووە قەت بەس بینی خۆم خۆت نا کێشە نییە بەڵام لە ڕاستیدا ئێمە مەسەلەن کە سەیری کەناڵەکانی دەرەوە دەکەین بەجێیەوە شتی باشیان لێ فێربین شتی خراپیان لێ فێر دەبین بەداخەوە. سەیرکە باش چیە و خراپ چیە لە کەناڵە ئێمە بۆ نمونە هەموو کەسێک ئەچێتە ئەوروپا سەفەری کردووە لە کور ئەو وڵاتانە وڵاتێکی پێشکەوتون ئەی خۆ بۆ پێش ناکەی خۆ بەدەست خۆتە مەسن کە دەبێ فڕێنەی دەزانی چۆنە ئێستا مەسەلەن تۆ پەروەردەیەکی ئەو تۆت نییە بە هیچ شێوەیەک ئەسا مەڵێ من کاتی خۆی لە سەتایی خوێندومە النظافة من الإيمان ئەوە نەماوە ئەوە لە هیچ خوێندنگایەکان نەماوە ئێستا. من مەبەستم ئەوەیە کە بۆ نمونە حتا لە دین وانە خەڵکی وا پەروەردە کردو بە حساب کە خەڵک پاکتەمیزی پارێزێ کەچی خەڵک ئەڵێ من ئیماندار بم بەڵام نەزافەتە پاکوتەمیزەکەی نیە ئەوی نەزافەتەکەشی نەبێ ئیمانەکەشی ئەوە ئیمانداری نییە بەڕاستی ئەوە قەت ئیمانداری نییە چونکە ئیمان بە پاک و خاوێنیە. کێ ئەم توارانە ئەکا؟ وەڵی هەر خەڵکەکەی شارەکەی ئەیکا هەر خەڵکی شارەکەی ئەیکا بەڵام ئیتر لە ئینسانێکی شەوە گۆڕێ بۆ ئینسانێکی تر. ئەوە چی هەموومان ئەڵێین یەکی ئەوە ئەو من نیم ئەوە ئەوە و تێگەی ئەی مەسەن بۆ ناڵی مەسەن ئەوە منیش وام کردووە با خەڵکی تر نەیکات ئەو وەڵی منەوە هەمووی ئەگەڕێنەوە بۆ دەسەڵاتەکە دەسەڵاتەکە ئەو خەتایەوە خەتایەوە وا لە خەڵکەکە کە بێباک بێ بەرامبەر هەموو شتەکان. لێرە باخچەیەکە کە خەڵک تیا دانیشێت بەڵام کاتێک ئەگەر بچەمێنینەوە بۆ ئەرزەکە و سەیری ئەرزەکە کەین بژمێنن لەگەڵمان یەک دەبە دوو دەبە ئەمە سێ ئەوە بێجگە لەو عەلا گەوسانە ئەمە ئەمە سێ ئەمە چوار ئەمە پێنج ئەمە شەش ئەمە حەوت ئەمە هەشت ئەمە نۆ ئەمە دە ئەمە یانزە ئەمە دوانزە ئەمە سیانزە تخوا ئەوانی تریش بێنن. ئەمە ئوسلوبی وڵاتی ئێمەیە کورە تاکەی کورە عەیبە بە قورعان حەیامان چوو. ئەلو نیشتیمان ئەوە تۆی ئەرێ ماویت؟ ئەگەر ڕۆژێ ڕۆژان بەڕێکەوت ئاوا ڕۆشتی بەسەر جادەیە و بینیت کاغەزێک و زەرفێک و لەو لاشەوە شتی تر فڕێی رابوو فڕێیت؟ نا نا ئەمە فڕێیت دیکەتە ناوتەنەکەی خۆڵەوە میوانی چیت؟ ئێ ویستمە وەرکەی خەمە سەر کە خۆی بخاتە ناو تەنەکی خۆڵە وەڵام قەی ناکە کە لەسەر شانی خۆم سڵاو لە تۆش. ئەگەر ڕۆژ ڕۆژان ئاوا ڕۆشت و کاغەزێکە بینی و زەرفێکە بینی و شتێکە بینیە توانی تۆ ئەگەر تۆش فڕێ نابی هەڵی گریتەوە بخێتە ناو تەنەکەی خۆڵەکەوە بۆی کە ئەگەر مناڵێک کەسێکی تر سەیری کردیت ئەو لاسایی تۆ بکاتەوە ئەژڵێن النظافة من الإيمان بەڵام ئەژڵێن ئەگەر ئەوەی نەزافەکەی نەبێ پاکتەمیزیەکەی نەبێ ئیمانی نییە ئێمە بەردەوامی بەڵام پاش ناوبڕێک ئەگەڕێنەوە لاتان دوور مەکەون و لەگەڵمانا بن. هەروەکو جاران لە پاش ناوبڕەکەەوە جارێک تر سڵاوتان لێ بێت ئەم دارە سەیری کەن بەرەکەتەکەی چی و چییە دەبەی چا دەبەیەکی چای تر قاپی نۆک دەبەی ئاو شوشەی ساردی سێم بەرەکەتەکە کردوێتی دەبەیەکی تر ئاسن دار ئاسنەگرێت ئەمە ئاخر زەمانە نەکەوەی ئەو برادرە باسێکە کرنیەکس کە زۆ زۆ پیسە منە بە خاتم بەرنامەی ئاوا دەستمی کردوانە سەیری کەن کە چی لە ناو ئەم دارەین بووە ئەی قوڕ بەسەر ئەو دارە قوڕ بەسەر هەناسەکەمان قوڕ بەسەر هەر هەمووی قوڕ بەسەوی کە بێ ئاڕوات قوڕ بەسەر ئەو کاتێک کە کەسێکی ئەوروپیەت و ئاوا سەیرمانەکات وەڵام ئەم وڵاتە هەمووی ئەنتەرنێتی پێ مۆبایلی پێ کەچی ئاوا وەزعەکەیەتی داری تو شوشە و دەبە ئەگرێت داری تو شوشە و دەبە ئەگرێت. ئاستی ڕۆشنبیری کۆمەڵگامان نیشانە ئەوانە. کاکە باشی بە قوربان وەزع چۆنە باش بە قوربان. ئەو خەمە سەر چاو. بە ساقی ئەو چاوانەو بووم. بەڕێز. بخەرە سەر چاو بەڵام یەک شت پێڵم ئامە بخەرە سەر دەست و لە شوێنەکەی خۆتەوە فڕێ بەر ناو تەنەکەی خۆڵەکە. بە سەر چاو وەڵای ئەمە ئیشتی من نییە یارمەتی ماوە چۆ بۆ نوێژی نا لە خزمەتتا. یەک پرسیاری لێ کەم. فەرموو. ئێمە ئەڵێین ئەمە شتی من نییە. ئێ بەڵێ. ئەوەی لاقی من نییە وە مەسەلەن سەیری کە بۆ نموونە تخوا ئەمە ئی تۆ نییە؟ بەرە وەڵا. ئەی بۆ فڕێ داوە؟ وەڵا ئیتر بڵێم چی؟ ئەڵێ وەڵا ئیتر بڵێم چی؟ ئەوە تا لە ماوەی ئەو نیو مەترە ئەگەر شتی تریش کۆکەمەوە زۆرە. وەڵا وایە ئیتر ئەڵێ چی بەخوا تازە فێر نا تازە وا ڕاهاتوین ئیتر ئەڵێ چی؟ کێکە وا ڕاهاتوین دەسەڵاتە خۆمانین چی؟ وەڵی دەخەتای ئەو ژینگەیە کە ئێمەی پەروەردە کردو ینی لە سەتاییەوە فێر نەکراوین ئێستا ئەگەر لەسەر ئەگەر لە سەتاییەوە خەڵک فێر کرا ئێستا ئاوا نابوو بیرمە ئەو ساڵ زمانی زۆش مامۆسا پێوتمە هینا پاکتەمیزی پارێزنوان پاکتەمیزی زۆر زۆر باشە حتا شعرە بوو حتا لە ئایینا مەسەلەن النظافة من الإیمان و شتانە ئەوە تا خەڵک ئەڵێ من ئیماندارم و کەچی نەزافەتەکەی نەبێ. وەڵای ئیتریش بەشێکە لە ئیمان. با بگەڕێمەوە بۆ لای تۆ. ئەوە کەشتی تۆ بۆ مقەبایە. تۆ بۆ کێ ئیشەکەی؟ من بۆ خۆم ئیشەکەم. بەس بۆ خۆت؟ بۆ خۆم و ماڵ و مناڵ و بۆ. مناڵیشت هەیە؟ ئارە وەڵا. دە وەڵڵاهی با یەک شت بڵێم ئەوە بۆ مناڵەکەت زۆر خراپە. دەی بۆ وەڵ. چەنێک پارەی بۆ پایەکەی ئەوەنە زەرەری. دەی بۆ خوا هەموومان دروستی کردوین هەموو ڕۆژێ ناژێڵم لویا شلێ بەس یە سوتفە ئەوە لویا بوو نازانم چۆن بوو ئەوە ئاوا بوو خوا ئاگادارە بۆ لای سەرو. هەر بە سوتفە مشتی تر بدۆزنەوە. ئەوە زانم ئەوە چاک ئەڵێی بەڵام بەڵام بڕۆ ئەوەتە وەرە سەیری ئەو خۆڵەش تەسویر کە مادەم وای لە هاو جا شتەکانی منی تیایە یان نا نا ئەمەش با پیس بێ ئەمە شتەکانی منە دەبا ئەمانە شتێکن. ئەی چی ئاخر خۆ هەر بە سوتفە بازێ مەسەلەن هەر بە سوتفە ئینەش هەڵەگرینەوە عەلاگەش هەڵەگرینەوە. ئەمە برادەری منە هەر بە سوتفە هەر بە سوتفە ئەمەش هەڵەگرینەوە ئەمە سوتفەی کە تۆ باست کرد. زانی چیە مەسەلەی سوتفەکە تۆ ئێستا منیش ئاوا بڕۆم حەزەکەی سێ فەردە بۆ کۆ ئەکەمەوە. منیش دەزانم سێ فەردە وەڵا نەک سێ فەردە دە فەردە کۆ ئێ دا مەوزوعەکار ئەوەیە یانی تۆ سوتفەڵی ئەمە لەویە یانی من ئەوە برادەرە من لەوێ مەبەستم تۆ دانیشتووە نییە. تێگەم لە تۆ لە مەبەستم خۆم و تۆ منیش لەوانەیە منیش وام کردبێت تێگەی منیش فڕێ بەم و نا ئێستا من ئەو برادەرانە هەمووی شتە غەنەیە چ دەجار پێیان ئەڵێم خۆم لا کەی تەرکیەکەین؟ بەخوا مەحاڵە. بۆ؟ بەخوا نابێت. واقعیە ئەوە ڕاستیە ئەگەر ئەوە تەرکرا دنیا ئاخیر بوونە لێرە. دنیا ئاخیرە بێ کە ماتەرەکە یان دنیا خۆشە بێت؟ ئاخیرە بێ. نا دنیا خۆشە بێ زانە ڕۆژێک یە وابێ من یەک شت پێ بڵێم ئەگەر ئێمە فێری ئەوە بووین ئەوە دەسەڵاتیش لێمان تێگا کە خەڵک چەند هۆشیارە ئەی کورە ئەخ ئەوان تێناگەن مەوزوعەکە لەوەیە ئاخر تۆ با خۆشمان تێ بگەینین کورە ئیشەڵڵا. باشترە قسە نەکرێ. بۆ هەموو قسەکردنێ چی؟ هیچ ئیسفادەی نیە لەم وڵاتەیا. چۆن ئیسفادەی نیە؟ ئیسفادەی نیە. تۆ ئێستا لەگەڵ دایکت هەموو شتێ هاتووی. دووبارەیە ئیتر بۆ قسە بکەم. دەبا من یەک شتت پێ بڵێم کە ئێمە چەندین جار دووبارەمان کردووەتەوە لەسەر ئەوی کە خەڵک بتوانێت ژینگەی وڵاتەکەی خۆی پارێزێت. تا ئێستا فێری ئەوە بووین؟ بەڵێ. فێر بووین؟ بەڵێ فێر بووم. بۆچی ئاوا دایمە دەبە و شتی واش کەوتووە ناو بازاڕ؟ هەوە کەوتۆتە سەر کەسەکان. کەسەکان کێن؟ ئەی خۆمان نین؟ با خۆمان بەس غەڵەت لە خۆمانەوەیە. تۆ قەت ناواو نەکردووە؟ نەوەڵا تا بتوانم وڵاتەکەم پارێزم. زۆر چاکە. هەستەکەی کە خەڵک بێباکە بەرامبەر بە نیشتمان خەتای دەسەڵاتە یان تا خەتای خەڵک خۆیەتی کە بێباک بوو بەرامبەر بەو زەوی کە تیا لەسەر یەژی. خەتای هەردووکیانە. لەبەرئەوەی ئێمە خۆمان دەسەڵاتمان هەڵبژارد ئەو دەسەڵاتەی کە ئێستا حوکممانەکا. سەیری. لە وڵاتە پێشکەوتوەکانا کەڵێن ئەوروپا ئۆمانە خەڵک دڵسۆز کراوە دڵسۆزە بە خاکەکەی خۆی قبوڵ ناکا ئەو شتە بڕێیرێت بۆ دڵسۆزە بالامە خاک بەڵام دڵسۆزیمان تیا نییە لە سەری سەرەوە تا خوارەوە دڵسۆزی نییە وایان لێ کردوین دڵسۆزیم بەلامە خاک بۆ خۆم بە خاونی نازانم مەسەلەکە ئەوەیە ئەوانەی کە لەسەرەوەن و لە خاکەکەی ئێمە ئاخۆن لە بەروی وڵاتەکەمان ئەخۆن زۆر بەلای ئەعتیادیە بڕوا قوتوبیرەکە فڕێبا لە جام لە جامی سەیارەکەیەوە باشە ئەو بەلای ئەعتیادیەی بۆ خۆمان بەلامان ئاخر بۆ ئەزانی بۆچی ئێمە سەیری ئەوانەکەین ئەڵێی ئەو بەروی وڵاتەکەم بەخوا بەڵام من بیپارێزم دڵسۆز نەماوم لەبەر ئەو. ئەی ئێمە ناتوانین مەسەن وا بە دەسەڵات و حیزبانی کە تۆ باسیەکەی تۆانە وایان یەکن بڵێن بڵێن خەڵک بە ئاگایە خەڵک وعی ئێمە بەس ئێمە بەس نیگەرانی دەرەبڕین لەو بەرە لەو لایانە بەس نیگەرانین ئێستا لە ئیخبارا سەیری کەی گوێی لێ بگری لە ئیزاعەکانە تەلەفزیۆنە ئەڵێ خەڵک نیگەرانە بەرامبەر نەبوونی کارەبا نیگەرانە بەرامبەر مووچە نیگەرانە بەرامبەر بەوەی کە لە دایرەی هاتوچۆ پارەیەکی زۆرە لێ سەنن لە پێناوی ئەوەس ساڵانەیە تازەکەیتەوە ئیجازەیە تازەکەیتەوە بەس نیگەرانین هیچمان جۆمان لێ ناگرن. ئێمە نیگەرانیە ئاوا ژینگەی ئێمە خۆمان لێ من من خۆم شخصی خۆم دەنگ گڵۆپە ڕۆژە خۆم یکەمە چنگ مۆتای کەمە شوێنێکەوە فڕێ بم. تۆش یەکێکی لە دانیشتوانی ئەم وڵاتە؟ وایە وایە بەڵام ئیحساسەتەیە بۆ خەڵکی تر نییە. خەڵکی تر خەڵکی تر ژیانێکی خۆش نابازە سەر لەم وڵاتەیە بۆیە دڵسۆز نییە بەڵام وڵاتەکە. ژیانی خۆشمان نەبرد بەسەری تر بێت شەق بین لە شت و. نەخێر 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 ئەبێ ئێمە گەورەکانمان فێری دڵسۆزیمان بکەن. ئەگەر ئێمە گەورەکان فێری دڵسۆزی بین لێمانەوە لێمانەوە فێر نابن بۆ چکە ئەوان ڕەگی خۆیانیان داکوتاوە دڵسۆز بێ دڵسۆز نەبێ بە خەیاڵیان نایەت. تۆ باوەڕت بەم قسەیە زۆر جار ئەڵێن کۆمەڵگایەکی پێشکەوتوو ئەتوانێت دەسەڵاتێکی پێشکەوتوو دروست کات و خەڵک خۆی دیکتاتۆر دروست دەکا خەڵک خۆی ئەحزاب وا لێکا کە بێ بە دیکتاتۆر بەسەری. من لای من ئێستا ئەم کەسان ئەو کەسانەی کە ئێستا حوکمی ئەم وڵاتە ئەکەن بەلای منەوە وەکو هەر وەکو ئاموونەک وەکو ئاموون وان خۆیان دروستیان کردن و خۆشیان بەخێویان ئەکەن خۆشیان پاکیان ئەکەنەوە ئێ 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 ئەشی پەرستن. لەوە دروست بوون کە خەڵک ئەزانن کە ئەم خەڵکەی ئێمە بە ئاگا نییە ناتوانێت ژینگەی حتا تەنانەت شتێکی بەسیتە ژینگەی وڵاتی خۆی پارێزێت و ئەڵێ ئەم وڵاتە توانی بە هەموو نوعێک یاری پێ بکەین. من من لەگەڵ ئەو قسەیەم کە ئیسماعیل خورماڵی لە گۆرانیەکەی بورهان مەجیە ئەڵێ با کوڕ و کاڵ کوڕ و کاڵی وڵاتمان بە خاکەکە و بە وڵاتەکەمان ئاشکەینەوە کە ئاشتت کردەوە دڵسۆزیت دایە ئەوە فڕێنایەت. بەڕاستی خۆی پاک و خاوێن بەشێکە لە کلتور ئێمە میللەتێکین کە ساحبی کلتورێکی زۆر باشن بەڕاستی لە هەموو بوارەکانا یانی ئێمە ئەگەر بمانەوێ یانی نەوعا ما پێناسەیەکی پاک و خاوێنی بکەین دڵنیاکەمەوە لەوانەیە لە 95 بۆ نەوەی بەرەو ژووری ئەم تاکی کۆمەڵگای ئێمە نەزانێت کە ئەسڵەن مەفهومی پاک و خاوێنی یانی چی. باشە ئەمە یانی فعلا لەگەڵ ئەو قسەیە تۆ بەم سەرم بۆ لەقان کە باسی لەوە کرد کە میلەتێکی ڕۆشنبیر ئەتوانێت دەسەڵاتێکی باش بەرەم بێنێ بە هەمان شکڵ یانی من لەگەڵ زۆر برادەری خۆما باسی ئەوم کردووە کە ئەوە میلەتێکی ڕۆشنبیر ئەتوانێت تا سەرکردەیەکی ژیر بەرەم بێنێ نەک سەرکردەی ژیر میلەتی ژیر بەرەم بێنێ ئەمانە خۆ ئیسترادمان نەکردوون لە نیپاڵەوە نەمانهێناون ئەمانە ڕۆڵەی ئەم میلەتەن برا و باوک و کەسوکاری من و تون ڕۆشتونەتە دەسەڵاتەوە بەڵام چونکە ئێمە میلەتێکی بێ کلتوری هەروای لێ دەرەچێ. پرسیارێک لێکەم قەشت فڕیاوە؟ بەتەمەنم نا. بەتەمەنت؟ بەتەمەن چۆن ئەڵێم فشم فراوە لە کاتی مناڵیا بەڵێ. ئێستا ئەی؟ ئێستا نا وەڵا. باشە. ئەو نەریتە چیە لە لای هەنێک کەس کە شت فڕێن؟ وەڵا هەنێک کەس نا تەقریبەن زۆربەی زۆری. وەڵا ئیتر لەم شارەیا زۆر شت هەیە وا ئەیبینی و بە عالەم ئاشکرا فڕێدرێ و ئیتر هەیە وجودی ئەوەی نییە کە فڕێی با هەیە وجودی ئەوەیە فڕێی با زۆر بەلای خەڵکانەوە بۆ بە سادە شتێکی ڕۆتینیە ینی ئەوە نەبێت ئێمە یان خەتای دەسەڵاتە خەڵ دەسەڵات وای لە خەڵک یان خەڵک ناڵێم خەتای کێ و خەتای خەڵکە خۆیەتی ناخەتە دەسەڵات لاقە چییە من بۆ خۆم ئەژیم تۆ بۆ خۆت ئەژی هەر کەسێک دەتوانێت فڕێی با تۆ نەفڕێی نەیە فڕی بین باش یان فڕی نین کاک بەڵا فڕێ نین بە ئەوە باشترە بەڵێ بژیت ڕۆژانە کە تۆ ئەلێرا شتە فرۆشیت چەند خەڵکە بینی شت فڕێبات چۆن عنی شی وەک چۆن شت فڕێبات دەبێ ئاو فڕێبا کاغەز فڕێبا والله هەچی کەسە حدیقی بڕە جارێ خۆم بە علاقە کوێکەم و بایخەم ئەو لاوانیە هەتاکو شارەوانی یەت ئەرێ وەڵا پێچیان ئەڵێم کاکە گوناحە بە یارمەتی شارەوانیش بین ئەمانە گوناحن. ئێمە بۆچی وا فێر بووین؟ وەڵا ئێمە هەر لە بدایەتەوە فێری ئەوە بووین. لە بدایەتەوە؟ ئەرێ وەڵا. کاتی نیاردەتاڵەکان. ئەرێ وەڵا. باشە پرسیارێک لێ خەڵک مەسەلەن ئەو ئەرزەی کە بەسەریا ڕۆ ئەرزی خۆیەتی ئەی وایە وایە ئەرێ وەڵا. بۆ ئیحترام لە ئەرزەکەی خۆی ناگرێ؟ نایگرێ کاکە کەس ئیحترام ناگرێ ئەوە یەکێک ئەڵێ کە کانێک ئاو خۆتە بەردی تێخێ ئاواییە. زۆر چاکە سام هەنێ پرسیار لە لەمەی تۆ شتێکم لا دروست هەنێ پرسیار لە خەڵکەکەم زا بەڵێن چی؟ قوربانی تۆ بم. چاوەکەمی کاکە چۆنی؟ خاکە خۆشەوێت؟ وڵاتەکەی خۆت؟ وەڵایی زۆرم خۆشەوێ بەس وایان لێکردم خۆشم نەوێ. شت فڕیاوە لەسەر ئەرزەکە؟ وەڵایی جار جار جگەرە. جگەرە بەس ئەی دەبێ ئاو؟ نا وەڵا ئەسەلەی خۆڵ بینم فڕێی نایەم. ئەگەر نەیبینی؟ ئەگەر نەیبینم هەڵەگرم تا شوێنێکە پێویست بێ. واو کردووە؟ بەڵێ. نازانم دەبێ ئاو فڕیاوە؟ بەڵێ. ئافەرم. ئێ ئەی کەی تەرکیەکەین؟ وەڵایی هەر کاتێ سەرکردەکان خۆیان چاک لەو کاتە منیش تەرکیەکەم. خۆی لاقی بەسەر ئەوانەوە چیە؟ ئەڵێ گەورە ئاوە ڕێژێ بچووک پێی تێنێ وایە؟ ئەو ئەو دڵی دڵی بە وڵاتەکەی ناسووتێ من چۆن دڵم پێی بسووتێ؟ ئەی تۆ ناتوانی وای پێ بڵێ ئا بەم پەنجەیەش پێی بڵێ بڵێ گوێ بگرە من نەوەی بڵێ من نەوەی ئەم وڵاتەم وڵاتی خۆم خۆشە ئا بە پەنجە شوێ ئاوا لێ بکەی؟ وەری ناگرێ وەری ناگرێ وەری ناگرێ وەری ناگرێ وەری ئەگرێت بە حەیاتی وەری ناگرێ. ئەوان لە ئێمەوە فێرە بن. نا ئەگەر فێر بوایە ئێسە بەسی بوو وایە. باشە ئەوەی لاقی چی بەسە مەسەلەن ئەم دەسەڵات و شتە و کورسی و نازانم حیزبایەت و شتانەوە ئەوەی لاقی چی بەسە خەڵک ئاوی خواردووەتەوە دەبەی با بڵی شتی خواردووە فڕێی یاوە چی لاقی بەسەرەوە؟ چۆنی لاقی نیە لاقی هەیە سەیرەکەی ئەو هەموو گەنجە ئەو هەموو پیرێژنە داماوە هەموو دایکە جەرگ سووتاوە دڵی بەوانە ناسووتێ منیش ئەڵێم جا بۆ دڵم پێ بسووتێ. بە خاکەکەی خۆت؟ بەڵێ. شێرکۆ بێکەس لە قەسیدەی بۆ نامەیە ئەڵێت، ئەلو نیشتیمان ئەوە تۆیت ئەرێ ماویت؟ نیشتمان بۆنی کردبوو. نیشتیمان شووشەی شکاوی بیرەکان و فڕێمان نا لە سلۆپی. نیشتمان عەلاگەی دڕاو بوو لەناو باخەکانا فڕێمان نا. بۆیە نیشتمان ئاوای لێ هاتووە. ئەو باخچانەی کە تیایا ئیسراحەت ئەکەین، ئەو نیشتمانەی کە تیایا ئەژین بەم شێوەیە. ئایا لە کۆتاییا پرسینەوە، ئێمە ئەتوانین میللەتێک بین، هاوڵاتییەک بین، کەسێک بین وشیار بین و لە ڕێگەی وشیاریی ئێمەوە دەسەڵات و حیزب و بەرپرسان بتوانن ئەوانیش وشیارانە و ژیرانە بیرکەنەوە بڵێن ئێمە خاوەنی کۆمەڵگایەکی پێشکەوتووین ناتوانین درێخی کەین لە کۆمەڵگایەکی پێشکەوتووە. تا بەرنامەی داهاتوو بە خواتان ئەسپێرم کاتێکی شاد یەکتر بین و خواتان لەگەڵ.